عزیزان لە شاری چەمچەماڵ بیتێکمان هەیە سەبارەت بە کردنەوەی پێشانگای زانستی و کەلەپور بینەرە بین. اما با سالی دوما که ام فستیوال لا پیمانگا کمان رک داخل رک فستیوال کلاپور و تکنولوژیا پی دست خوشی لما مصاب رئیسگان و خون کارکان دکین با حال دست بخشتنی ام فستیوال و دست خوشی لی دکین که پیویز دکت همو سالک رست کن با درست کردنی ام فستیوالانا با حال سنگانی تلخون کارکان من که لان توانی تکنولوژیا و هم کلاپوری و کردی سش چندین جوری خواردنی کردواری یان هیناوه من عمر یاسین عمر خوندکاری پیمانگی کمپیوتری چەمچەماڵ هەستاوم بە دروست کردن لە فستیڤاڵە دا هەستاوم بە دروست کردنی ئەپلیکەیشنێک بە ناوی ئیسلام گرنگی ئەم چالاکیە لەوەدایە کە ئێمەی خوندکار زیاتر بتوانین بەهرەکانی خۆمان پێشکەش بکەین و بتوانین خزمەتی بکەین بە پیمانگا و وڵاتەکەمان بێگومان گرنگی خۆی هەیە ئەم جۆرە فستیڤاڵانە هەمووکو ئێمە بتوانین توانەکانی خۆمان پیشان بدەین و بتوانین ئیسفادەیەک لە کارەکانمان بکەین بتوانین ئێمە و دەرسانی ئەخوێنین ئەگەر فستیڤاڵێکی وانە بێت ناتوانین ئیسفادەیەکی لێ بکەین و پرۆژەی جۆراوجۆری پێ دروست بکەین و گرنگ ئەم پرۆژە ئەم فستیڤاڵانە بکرێت ئەدەست حەد عەبدولکەریمم لە پەیمانگەی کۆمپیوتەری چەمچەماڵ قۆناغی پێنجەمم لە بەشی پرۆگرام هەستاوین بە دروستکردنی چەند پرۆژەیەکی جیاوازە قۆناغی یەک تا قۆناغی پێنج هەستاوین بە دروستکردنی پرۆژەی جیاواز بۆ پەیمانگاکەمان و بە عارزکردنی بۆ ئەوەی خۆشەویست و لەم پرۆژانەیە هەمووی پرۆژەی سوودبەخش و چەند شتێکی تریشمان کردووە وەکو شتە کەلەپوریەکان و لە دەرەوە دانراون و ئەم فستیڤاڵەش سوودەکەی تەنها ئەوەیە کە بۆ پاراستنی شتە کەلەپوریەکانمانە و هەروەها ئەو پرۆژانەی کە خوێندکاران ئامادەی کردووە بتوانێت عەرزی کات و سوود هەم بە خۆی و هەم بە خەڵکیش بگەیەنێ خستن روی توانای زانستی خوێندکارانیش من با دفرکه بخین رو که بچندین پروژه بشدار بونه لروی زانستی تکنولوژیا و بتأکید لدوی همو مندوبونه انسان اگر بتایبت خوێندکار اگر برهمکی خوی ببینه و خلچی بیت مثلا تماشای بکه و عرضی بکه دیار او خوێندکار زیاتر تشجیع به پانر رکبه با وی طموحی به با پروژه تر با خزمتی زیاتر.